گەشتنی لەکچەری نوێم ئیترم ئەگەر فیتاڵپێ دەکردی بێم لەکچەرە هەر زۆر ئاسانە هەموو شتێک ڕێکاپە و زۆر دیتەی نایێنێ ئاسەگەر دیقەت بێ گەڕێتەوە بۆ مەرحەلەیەک تازە ئیمپلانتیشنەوە باسەکات ئیتر بۆیە بەسەری ئاڕۆینە گەرشتێ ڕوونکردنەوەی ویست ئەین هەچنە بۆ امتحان و دەرەجنەنیشە ئەنی زۆر بە خێشتەکان بەڕێکەین بلاستۆسیست ئینتەرز دی ترین کاڤیتی 4 بۆ 5 ڕۆژ ئافتر فێرتیلایزیشن ئەمە گەشتی ترین کاڤیتی بزانین کی دەسەکا بۆی کە ئیندۆمێتریەم ببڕێت endometrium is ready to receive it for pregnancy to be established. After a day or so in the uterine cavity, the blastocyst implants into the endometrium. يعني روجي ششمة باشا أما بلاستوسيلكيا أما إنر سيل ماسكيا كإمبريو بلاستا أما سنسيشو تروفوبلاست تروفوبلاست ليرة يعني سايتو تروفوبلاست وسنسيشو تروفوبلاست أما جوتراني بثيليما هذا شيء تناوب. In general, implantation involves interaction between trophoblast cell و epithelium uterus. لبينا مثلا integrin هيا و enzyme هيا و شتكرا passive نيا يعني actively ام بلاستوسيستا رك اي بريو خوي initiation لناو endometrium كيا. Further embedding of the blastocyst into the endometrium is dependent upon the invasive property of the trophoblasts وجودهم بيسكا invasive bit enzyme هبت integrin هبت شتكا بيو بسره بيبرت بستناوا. Blastocyst outer layer called syncytial trophoblast differentiate from the underlying cytotrophoblast كلا cytotrophoblast وهاتوها خانكان روشن السرو نيوكليان لزياو بولك لنيوكليد روزو بيتر syncytial trophoblast. By the 10th day after fertilization, the blastocyst is fully embedded within the endometrium. تواو أعلم ديوبو خوي كربو ديو أو توقفات بو. أمش implantation سايدا bilaminal disc epiblast, hypoblast, cytotrophoblast, syncytial trophoblast. أها ورده لاكيوناي كانت بلدت ناوه. أما HCG دريا بويكا بروجستيرون بردام بيد لويكا لكوربوزيتيم در بدريو endometrium بلا توق خوي. Implantation is interstitial. Uterine epithelium is breached and the conceptus implants within the stroma. لنا stroma كيا دانشت هر خريج برينا وإيش خويكات. Placental membrane becomes progressively thinner as the needs of the fetus increase. أما الفيتال بيدا بس من كله كشون شوين سرتاتو كده كبلاسنتاو هي يك دنيا ليرو هي thick syncytial trophoblast نازم thick cytotrophoblast لير دوكا trophoblast أين cytotrophoblast كه نامنه تواو obliterate بيت باشا بس تناشي منتو تنها يك ليري بسيط أمنه لبيني كوريونكا يابرين فيزلكا أن لقى إندوثيلما زور باسني اشتغل exchange بيت. Placenta is hemomonochorial يعني one layer trophoblast ultimately separates maternal blood from the fetal capillary أويش syncytiovascular يعني سرتاتو syncytial trophoblast تكت ثيكا دوكا ثينة بيت cytotrophoblast هي دوكا حاد نامنة obliterate بيت تنها syncytial trophoblast كي ثينة مع والأخيرو وفاسكولار تنها اندوثيليما بويكا چي بويكا تو باريرك زورت نبيكا غازو اوان نروات بآسان شد exchange بيت او هيمومونوكورالم بس يقليرا يعني زور آسان شلات شوكات ايمي implantation چيا establish the basic unit of exchange vilaya primary man هيا secondary man هيا tertiary man هيا فرقكي چيا فرقكي زور آسانه كاتك primary cytotrophoblast تياو بدورا syncytotrophoblastو تايسا كوريونيك بليد يابرين كوريون نهاتنا موضوعك هر كاتك من زين كايم كوركا هات كوريونا طاو او سكندريا هر كاتك لناو من زين كايم كشاب بلاد فيزل هات اتروت تيشريو حاضر بويكا يجي خويكات كات early finger like projection of trophoblast تنها فينجريكا بيك دانشتيك عاد روز بوكو پنجا جاره هشتا هیچ نتوناویو تنها خانه trophoblast اس دوی کام خانه نامینت چیت invasion mesenchyme into the core وسيام tertiary villi وگر fetal period خیلی بزرگ از لما تیجید invasion mesenchyme core by fetal vessels لگه تنها موضوع که anchor the placenta establishment of outermost cytotrophoblast shell او cytotrophoblast shell درست کن بوی که انکری کن لسر placenta که ویلا کن ایتر نزولن باشا وكل من هاما دو جور فيلاي مان هي انكرين فيلاي مان هي كهاوتن بس تروفوبلاستيك شلكو ابستري انكرين فيلاي كلغل ابزورتيفك يا ايه كدوكا انكربو استابليشي اوتر موست تروفوبلاستيك شلكا او شيلا دروزبو وانكرين فيلاي كبي بسرا do establish maternal blood flow within the placenta hence when the heart start to beat the شوارم حفتي developmenta the villus system is ready to supply the embryo with the necessary nutrients oxygen. By the 20th days, embryo is attached to the trophoblastic shell by a narrow connecting stalk ka umbilical cord. ما بستي أو connecting stalk
ئەمەش کۆریۆنیک پلەیتە ئەمەش ڤیلایەکانە باشە ئینتەرڤیل سپیس ئەها گەردی قەڵێت تێرشێری ستەم ڤیلایە ها ئەمە تێرشێری ستەم ڤیلایەکەیە ئەگەر دیقەت بێ لێرشا ئاوتەر سایتۆترۆفۆبلاستیک شەڵەکەمان هەیە ئەمە شەڵەکەیە باشە هیوادارمانە هەر هەمووی ڕوون بێت تربەش کۆرۆنی کاڤیتی دوێکان کۆرۆنی کاڤیتی نامێنێ ئەمنێتی کاڤیتی ئەوەنە گەورە بێ ئەوەنە گەورە بێ ڕێک هەمووی داپۆشێت ئێتە ناو یوتراین کاڤیتی لە ناو ئیندۆمێتریەمە نامێنێت ئەو شتە نامی هی فیتال پیرێد دەگەبیتەن مابێت هیستۆلۆژی ئیمپلانتیشن چییە ئیندۆمێتریەم is prepared for implantation پێش شتێکی بێتە دیسێجوالایزیشن دیسێجوا یعنی ئیندۆمێتریمی دایەکە یوترەسەکە پری دیسێجوال cell the decidual reaction provides the balancing force for the invasive force of the trophoblast يعني reaction روای لە بین trophoblast و دیسێجواکەیە بۆی کە بڕوات invade کات يعني ناکە ئیمبریۆکە stimulated by progesterone stimulate وەزاکەکات without this balancing force complications such as hemorrhage can occur بۆ من لە ectopic pregnancy يعني ئەگەر تۆ ئەو باڵانسە نەبێت لە بینی ئەو ترۆفۆبلاست و دیسیجوایە ئەنی ئیندۆمەتریەم ئەو ڕێکەوتنە نەبێ بڵێ ئادی وەرە ژوورە و ئێژڵادی هاتمە ژوورۆ خۆ تۆ لە ئێکتۆپی پێگنەنسیە کاتێکە لە فەڵەپێنتی و بایخۆ فەڵەپێنتی و ئیندۆمەتریەم نیە تاوەکو ریاکشنێک لە بینی یەکترا ڕووبات بۆیە هیمۆرهیج و بلیدینگ ئەکرێ ڕووبات ینی باشترین پەیوەندی لە نێوان ترۆفۆبلاست و دیسیجوایە نەک لە شوێنتری دەری یوترەس کەواتە خاڵێکم دیسێجوالایزیشن پێویستەکە لە یوترەسا بچەقێت هەر ئەوە چەقی ئیتر کە ئارتری هات پێویستەکە ڕیمۆدلی ئارتریەکە بکرێت باشە creation of low resistant vascular بێت تۆ چیت هەیە spiral artery دایەکەت هەیە کە لە خانی دایەکە پێکاتووە کاتێک کە invading trophoblast بە تایبەتی جوانتر بڵین سایتۆترۆفۆبلاستی ئەنکەین ڤیلایەکە یەت هینەکات ئۆکسۆنی لەسەر ئەم vێزڵە replace خانەکانی دایەکە کاتی ئپیتیلەمەکە replacement of smooth muscle and endothelium with trophoblast لە بچووکەوە گەورە بوو فراوان بوو low resistance loss of spirality ئەم لولپێچەی نەما باشە هاگەتی خەبی ئەم شێوازە لولپێچیەکی هەیە مامە ئەو لولپێچەی نەما و گەورەتر بوو بۆی کە low resistance flow بێت کاتە maintains high flow required to meet fetal demand particularly late in gestation the maternal blood flow to the placenta increased throughout the pregnancy لە 50 مل بۆ دقەیەک ئەڕوا بۆ 500 بۆ 750 مل لە یەک دقەیە کە زۆرەوە نزیکەی 10 ئەوەنە زیاتر خوێنی بۆچێت باشە طبعا ئەمە لەکەم تریمسترایە ئەمە لە کاتی تێرمایە کاتێکە دەرێنە مناڵەکە باشە ئەمە remodeling spiral artery و دیسێجوالایزیشن ئەمە بەزار هەر دووبارەکردنەوەی فیتال پیرێدە implantation defect معنەیە کە کێشەکانی سەحانە سەرچی هادۆسە کێشەکان ئێکتۆپی پرێگنانسی کە زۆر باسمان کردووە لە CPS باسمان کردووە لە فیتال پیرێدا باسمان کردووە لەدار لەبەر زۆر دووبارەیە implantation of any at the site other than uterine body باشە most commonly لە فەڵپێنتیوبایە can be peritoneal can be ovarian can very quickly become a life threatening emergency ئەگەر هاتووە ڕەپچەر بێت ئەکرێ کە ڕەپچەر بوو تووشی ئازار بلیدینگ شۆک ئەوانەی بکات پلاسنتا پریڤیا چییە بە خۆی ئەو نازانم ئەو ئەیە چییە بڵێ پلاسنتا پریڤیا و تەواو هیچ سپێڵەکە قورزمەکە پلاسنتا پریڤیا چییە ئەوەیە کە پلاسنتا شوێنی خۆی نییە ئەگەر بوونە نۆرمال پلاسنتا بێت ئەبێت تەقریبەن لەو شوێنە چەقی بێ کە هی ئیندۆمێتریەمە بەڵام جەوە هەیە تۆ مارجینال پلاسنتا پریڤیا هەیە ئەها لە خوارەوە نزیکی سێرڤیکسە ئەگەر کۆمپلیت پریڤیا بێ ڕێک سێرڤیکسی قەپات کردووە لەم حاڵەتەنەیە پێویستی بە سزاریان سێکشنە واتە پێویستەکە بە ئەمەلیات دەربێنرێت چون complication زۆرە و تووشی خوێندەربوونێکی زۆر بێتە ناوە باشە can cause hemorrhage in pregnancy require C-section delivery ئەوش بێتر پلاسنتا پریڤیا پلاسنتا پریڤیا لە زۆر دیتەڵی ناوەتێ و لە مەرحەلەکانی دەوترا زۆر دیتەڵیاتێ incomplete invasionیشمان هەیە کە یعنی بەستی وەیە کە سایتۆترۆفۆبلاستەکان کە قارن بچنە سەر spiral arteryەکە ئەو spiral artery incomplete invasion spiral arteryەکە ناگۆڕن کە نیانگۆڕی placental insufficiency ئەبێتە هۆی چی ئەتوانین لە خەڵ بنووسی ئەبێتە هۆی ئەوە نووسێت ئەبێتە هۆی لا حول ولا قوة ئەبێتە هۆی لەبیرم چی شتەکە پریکلامزیا ئەبێتە هۆی پریکلامزیا باشە ئەگەر هاتوو insufficient بێت structure placenta has both maternal component here fetal component here and a good placenta determining good pregnancy cat development of placenta begins soon after fertilization at compaction with cells of outer cell mass destined to develop into structures that support the embryo during pregnancy يعني خانەکانی ترۆفۆبلاستە کە ئەم هەموو بەزم و ڕەزم بەڕێوەبن
By the beginning of the 4th month placenta دو componenti هەیە fetal portionێکی هەیە کە chorionic فرندۆزەمە bordered by chorionic plate ئەمە فرندۆزەم لە پێشەوەیە لە پشتی شۆ یەک chorionic plate هەیە لیڤایەکە لە پشتەوە نامێنێت باشە ئەم لە پێشەوە chorionic plate و فرندۆزەم هەیە و لەو شوونی کە chorionic فرندۆزەم هەیە چی هەیە decidual basales هەیە باشە the decidual plate is most intimately incorporated into the placenta باشە between the chorion and the decidual plate are the intervillous space لبيني decidual كا spiral artery هاتوا decidual plate كا ولبيني كورني هنالكيا كاتك villi روشتوا ألو بينا intervillous space أو شني معيدية كا decidual plate كا خوينة هنت intervillous space كان بركات وكورنكش فرندوزم كا villi تيا وخليم جت باشا during the 4th and the 5th month decidual forms a number of decidual septa أو septa اللي في تلبيد لتوزي غلط بس كم من لفيتال بيريد لو مزميا علم ديسيجوال سبتاكا كوتيليدنا بزو غلطه كوتيليدنيا باو اوشت راسكينو اما كورونيك بليتا اما ديسيجوال سبتم هاسيكا ديسيجوال بليت ديسيجواكيا عشان دقتي او رصاصيه ها او رصاص تنكا او بليتاكيا كاتك ام بليتا خوي او ريكا ها قدي قلبي ريكا عشان ها قدي قلبي يوم شازه اما بليتاكيا اما بليتاكيا كادك كسبتيشن انري اهم سبتيشنيك نربيرا سبتيشنيك نربيرا سبتيشنيك نربيرا سبتيشنيك نربويلا هاك ايكا بجور جور ككردي بجور جور ارتري خوينه هنت جورك برابت جورك برابت جورك برابت جورك برابت هر جوركيش بربو فيزلكان هولي amgen. As a result of continuous growth of the fetus, expansion of the uterus, placenta also enlarge a bit. Throughout pregnancy, it covers approximately panzabo C internal surface uterus. That's all panzabo C uterus agreed. Gross morphology أما لوري فيتالو أواسيركت لوري ماترنالو أواسيركت. ها قد يقبل كوتيلدني شبشانيا وقدر بس سبتيشن كانية. باشا أم سبتانية بلكو أمانية أو يجورا كانا. باشا. لازم أقول شنو كاس بس هين بكا كوتيلدن تا كوتيلدن receive their blood through هشتابو صو spell artery بزمن راني وتوا إيش رسمي كي بشنا برسمك رسمي كي زور جوانا أجر تيايا باسي كوتيلدن كي كرد بينا زمان بزني دوزينا مانه أم برحال أعمل سبتيشن من لفت البردكالم أعوى كوتيلدن ما كوتيلدن نية أقدر بكوتيلدن بالذات شيء بالذات اما مين ستيم فيلاسكا وهيش انكري كردوا اما جاب زوربتيفا كان برانش فيلايا برحال اتوين بلين يك جوري كامل كوتيلدنا كلا انترفيلا سبيسا كانوش برقت باشا حتى اگر سيتشي شوكين سيتشي وتخا سيتشي يوكم كوتيلدنس اگر راسي كاتو بمان كوتيلدنس او تشي بويكر بلاسنتا براكم يشيما بلاسنتايا هادي بشاني با هستقم او چوار گوشه سوریه ها قدی قد بی کامل جورکا چی بیوترت پلاتنتا کوتیلدن ها قدر شاکری وتیلی رشام تیابه او تا قدی قبل سیکتن جوان ام رسمه زور جوان سیکه ها اماجی با چی کردو اماجه تخو با ام رسمه سیف کم رسمه با ام رسمه سیف کم رسمه دی لا حول ولا قوة ام رسم save to photos بينه بو notability آليريا بويدا بنين بوي كلو رسمج بتاوي تيا بغن براي برزم إشكا أزد نبي إشي كر ها التوين لا كوتي لدنا داي بنين أما مش عازب بشوكي داي بنين بشوكي أجر دقت بها أراستي بو شي كردوا أراستي بو سبتيشنا كان نكردوا أما سبتيشنا أما كوتي لدنا كوتي لدن يك داني كامل جور كخوين لكامل انترفيلا سبيسا قولي او كوتي لدنا برحال نميز علمك بغلط بروا او تيقشتين لو كوتي لدناش placenta adaptation for exchange of materials between fetal and maternal blood first trimester placenta established بوا placental barrier to diffusion still relatively thick يعني هشتا سايتوتروفوبلاست وهي او thick sensitotrophoblast وهي وهشتا هن بوا كاده complete cytotrophoblast layer beneath sensitotrophoblast thicker بس جواتي term placenta چيا
سورفس ئێریا بۆ ئەکسچێنج دراماتیکلی ئینکریز بووە بارەکە ئێستا ثیک نییە سایتۆفلاستەکە لۆست نەماوە لە پلاسنتا ئەتێرم circular forming a spongy disc 20 cm diameter 3 cm thickness نازانم بۆی تەکە نیو کیلۆیە but there is direct relation with fetal weight ریلیشنشی هەیە لەگەڵ fetal weight-ەکەیە ئیترەمەش باسیەوە بۆکە کە چۆنی گۆڕانکارەکان ڕوئەیە ئەمە سایتۆفلاستە لە سەرەتایە زۆر هاستێکە چەند ئەستورە لە 4 مینویکە وردەها کە بەرە پێشەچین ئەیجەکە ئەڕوات شتەکان تەنیکە بنەوە کە لە ئاخیرەکە تێکەشی لە ئاخیرەکە فیتال بڵد و ماتێڵ بەسێکە چەند بە ئاسانی هاتوو چۆکن چی ماوەتۆ بەس ئەم چینە بەس ئەو چینە ماوەتەوەتە مۆنۆکۆرڵە تەنها کاپیلەری ئیندۆتیلیەم لەگەڵ سنسیۆترۆفۆبلاستێکی ثیکنا ثین سێکەتەن ثینە ئەوە هیوەتەرم لەوە تێبگەن ثینینگی پلاسنتا بایر چۆن چۆنی لە کاتی پێگنانسیا ڕوایات arrangement fetal blood vessel within the placenta the umbilical arteries and veins project into the tertiary villi which are bathed in the oxygenated maternal blood دو umbilical artery من هەیە کە deoxygenated blood لە فیتە سۆبەنە بۆ پلاسنتا بۆ دایەکە یەک umbilical من هەیە کە oxygenated blood لە پلاسنتاکەوە ئەهێنێ بۆ فیتەسەکە ئەم قسانە هەمووی دووبارەیە هیچ شتێکی وەمان نییە ئەمە دوو دانە umbilical artery مان هەیە و دانەیەکیش لە vein-مان هەیە Cotyledon receive their blood through هشتا بوسط spiral artery that pierce the decidual plate it now interval space كانوا the pressure يعني بس معناته جوركانو cotyledon كانش لها جوركا هنو لو جوريا خوينكا امجن pressure in this arteries forces oxygenated blood deep into the interval space and bathes the numerous small villi of the villus tree in oxygenated blood كباث ينكر نقم ينكر لهم خوينا as pressure decrease blood flows back from the coronic plate toward the decidua where enters the endometrial veins يعني كاتك همو oxygen بلادەکەی خوارد مناڵەکە پیسایەکەشی کردەوە ناو شوێنەکە زەختەکەم بووە ئەم جارە بەعکسۆ ئەگەڕێتەوە بۆ ڤینەکە و بۆ دایکەڕاتەوە کاتە پاکەکەی هێنا هەڵمژرا پیسەکە باتەوانێ ئەنی وەک چۆن لەرەیە تۆ مەسەڵەن کامە بڵین ڤینە و کامە ئارتریە ئەمە umbilical artery شینەکانە و ئەمە دەگەر دیقەت بی بۆ فیتەسەکی بردووە ئەنی ئەمە فیتەسەکە لێرایە دایەکە لێرایە ئەگەر دیقەت بێسێکە بۆیە بات کە بۆی برد یان چۆنێکە خەڵ نەبم وەبزانم بۆسە وانیە بۆ شێوازە نییە ئەفو هاوڕێن ئەفو باکسۆ ئالریا ئەمە سپێڵ ئارتریە کە سپێڵ ئارتری بات بۆ هەر ژوورێک لە ژوورەکانی شە مەسەن بۆ نە هەڵمژرێت کە هەڵمژرا ئەنی ڤینە سوورەکە ئیبات و شینەکانیش ئەمە بۆ مناڵکی بردووە پیسەکان هاتووە کە پیسەکان هاتوونەوە ژوورەکەەوە سوورەکان بە بەردەوامی خوێنی پاکە بن سوورەکان هاگەری قەبی بە بەردەوامی خوێنی پاکە بن شینەکانیش خوێنی پیسێنە ناوتۆ باشە کە خوێنەکە زەختێکە هێناوێتی کە زەختەکە مژرایە ناو خوێنی مناڵەکە زەخت نامێنێ دوایەکە بەم ڤینانە عادی بێزەحمەت بگەڕێرەوە کاتە لێرەوە هات زەختێک بوو هەڵی مژی زەختەکە نەما پیسی هێنایەتەوە پیسەکان لێرەوە ئێتەنەوە بۆ ناو چی endometrial vein maternal circulation خەری بغڵات کەم باشە غڵەتمان نەکرد ئەم مناڵەکەیە فیتەڵەکە لێرایە دایەکە ماتەڕەکە لێرایە باشە مادەر مامەکەی لێرایە دایەکە لێرایە خوێنی هێناوە بردی هاتۆ کۆتایی ئەو فاکتەران چین کە ئینفلوئنسی پاسی دیفیوژنی سەبستانسەکان ڕۆژ دە پلاسنتا concentration gradient هەتاوەکو گرێنتەکە زۆرتر بێت more diffusion گۆڕانکارەکە تاوەکو مەسەن جیاوازی خستی زۆرتر بێت زۆرتر ئاڵگۆڕەکرێت prior to diffusion placental membrane gradually thins throughout the pregnancy as the demand of the fetus increase هەتاوەکو دیماندی مناڵەکە زیاد کات زیاتر تەنکە بێتەوە بایەرەکە diffusion distance هیمۆمۆنۆکۆرڵ دیستانسێکی کەمیشی هەیە یەک لێرە دیستانسی زۆر نییە و بایەرەکە ثیک نییە maternal fetal exchange occurs through a variety of means and involves both simple and facilitated diffusion active transport receptor mediated endocytosis کات بەپی جۆری ئەو شتێک ئەگوازێتەوە جۆرێکە مەسەڵەن نەگەر ئۆکسجین بێ مەسەڵەن CO2 بێ لەوەی گازێکە و نەن پۆڵەرە بە ئاسانی بەناو مێمبری ناڕوات کەواتە سیمپڵە ئەگەر بۆ نمونە شوگەر بێت گلوکۆز بێ گلوکۆز پێویستی بە گڵەتە ئەبزانم هی بناڵ پلاسنتا گڵەت تووە ئەگەر غەڵەت نەبم بە فاسیلی دیفیوژنە ئەکتیڤ ترانسپۆرت پێویستی بە هەنشتێکە ئەگەنست concentration gradient بێ و ریسپتەر mediated endocytosis ئەگەر بۆ نە IG ئەنتیبادی بێت باشە ئافو IgG ئیترەمە لە باسی ویست پرۆدەکتەکات باسی سەبستانسی ترێکات ڕێبەڵ سێڵ هۆرمۆنز نازانەوە شتانە ئیترەمە لێران نیوتۆ کە چ شتێک بە چێ ڕوات بەس باسی وکات کە چ شتێک ئەتوانێت بچێتە ناو جسمی مناڵەکە
ئۆکسجین نوتریەنت ئەکرێ هارمفۆڵ سبستانسیش بڕوە ڕوبێلا سیتۆمێگەڵە ڤایرۆسمان هەیە تۆکسۆپلازما گۆندی ئەو دەیەکانی کە حمل نابێت دەستبن لە پشیلە شوێت تووشی تۆکسۆپلازمۆسس بوو بنچوزانم دڕگ و پۆیزن و شتانە ئەدەر سبستنس ئەنتیبەدی IgG ڤایتامینز ئەوە تێلەش باسی کرۆ کە چ شتێک بەچێ گوازێتەوە سیمپل دیفیوژن ئاوێکە ئەلکترۆلایتێکە یوریایەکە گازێکە کە فلۆ لیمیتە نۆ دیفیوژن لیمیتد فیتال ئۆتو نەزم گوێم تێک چوو حالێن باڵانسم تاوت تێک چوو عفو نەزم بۆ گوێم تێک چوو fetal O2 stores are small maintenance of adequate flow is essential يعني بكورتين ناڵەکە تحملی ئەوە ناکات کە ئۆکسجین هەڵبگرێت بۆ ماوەیەکی زۆر بۆ ماوەیەکی کەم ستۆرێکات بۆیە پێویستەکە بە بەردەوامی خوێنی بڕات فاصله دیفیوژن گلوکۆزە نازم بەگەڵت چەند هەستم گەڵت تووەکە قەڵ نەبم هەستەکەم ڤیدیۆکی ساڵی مەرحەلەیەک بیرم ما بێگە ڕێکۆردم کردی بەزم باسی گڵەتەکانەکەم مازم گەڵت تو پلاسنتای گەڵت نەبم هابزم لە ڤیدیۆکی باکیمیستریایەکە غەڵت بڵندم گلایکۆلۆسیس خۆ بەهەر تەکیدێکەکەینەوانێ تەکیدێکەکەینەوانێ تأكيد glycolysis مرحلة يكي glycolysis نو سي والله هاوريان داهي لبرنكين بلاسنتا بقلتي سياروت او غلط تيك بوك ما تنازم بوشي لم تكشو anyway active transportish امينو اسيد ايرونا فيتامين امانه specific transporter express كان اساس شوتر بلاس 2 ايغواز نواني placenta is not a true barrier يعني بايرێکی زۆر زەخم نی عادی با خواردن بڕوا و شتی خراپ نەڕوا ئەکرێت تێراتۆجین بڕوا ئەکرێت پاتۆجین بڕوا can access the fetus via the placenta giving physiological consequences teratogens are particularly damaging during critical stage of development thalidomide هەیە ئەلکۆهۆل لەمانە وەزم لە هین شەبەس مەکرۆ لە مەلزەمەی fetal period thalidomide ئەلکۆهۆل ئایزۆتیرۆتینۆن نازان بۆم ناهاو قسەکە therapeutic drugs of abuse maternal smoking ئەو شتانەی خەتەرە هەنێ پاتۆجین ژەکرێت کرۆسکن بە پلاسنتایەوەکو ڤایرۆسێلا زۆستەر سەتۆمێگالۆڤایرەس تریپۆنیمە پاڵیدەم سیفیلس گەدی قەت بن سیفیلس لێم تێک شوێنیوی تۆکسۆپلازما ڕوبێلا HIV why are the 3rd to 8th week of embryogenesis so important for the normal development and the most sensitive for induction of structural defect پرسیار یاڵا بیدە چاجی بیتی باوە هەڵکە بۆچی هەفتەی 3 بۆ 8 با ئاسانی کەم هەفتەی 3 بۆ 8 چه هەفتەیەکە هەفتەی ئیمبریۆنیک ستەیجە یعنی خەتەرترین ئەو قڵا خۆش مەڵام یایە ترسناکترین هەستیارترین کاتە بووی کە هەموو شتەکان دیڤلۆپن چونکە لە 8ەم ویک بۆ لاوە بۆنەوە ئیتر فیتال پیرەدا بەس شتەکان ماتوریشن و بەرەوپێشتوونەکەن بۆیە زۆر خەتەر لێرە ئەگەر تیراتۆجینە شتێک هەبێت زۆر خەتەرە placenta acts as a semi-permanent membrane. What is the molecular weight of a molecule that can pass the placenta ئەمەیان داهێنین بۆ خۆتان یەکەم جواب بایۆ دووەم خۆتان بڕۆن بەشوینەوە خۆ نەژێ زۆر قۆرز بێ هەر پرسیارەکە یەکسەر molecular weight-ەکە پێڵەکە چ نەبێت ئیترمە ئیفێکتی تێراتۆجینە torch on embryo not susceptible to teratogene ئەمە ویکی یەکەم ویکی دووەمە ویکی 3 4 5 6 7 8 ئەمانە هەمووی خەتەرە باش لەم خشتەیەکەمە باسی کردو کە بابەتەکەمان چییە CNS ئەم لاکێشەی دووەمە هارت ئەم لاکێش سێمە ئەپەر لیمب لۆوەر لیمب ینی بەشەکانی جسم زەردەکان بەشەکانی جسمە بەجیا لەم خشتە دەیناوە کە هەریکیان و تا چ کاتێک ئیفێکتی تێراتۆجینە لەسرە مەسەرەن بۆ نیورال توب دیفێکت لە ویکی سێیەم کەتر ڕۆژی چەندەکە 21 22 23 حتا 24 طبعا لە ڕۆژی 24 و 26 ئەنتیریەر نیورۆپۆر داخرێت پۆستیریەر لە ڕۆژی 26 بۆ 28 داخرێت بۆی لەریا فۆلیتەکەم بێ مشکلیە زۆر مشکلیە تر لە حەوت بولاوە داخراون شتەکان زۆر نیورال توب دیفێکت کاریگەری خۆی نامێنێ حەوت وەشت و 9 دا تر تۆزە بەرەوپێشچوونە تووشی مێنتاڵ ڕیتاردیشنە مناڵەکە هارتمان هەبێ لە ویکی 4 تقریبا ترانکس ئارتریۆسس arterial septal defect ventricular septal defect هەمووانمان هەیە مەسەلەن tetralogy of Fallotمان هەیە transposition of blood vesselمان هەیە دارمان هەیە بەردمان هەیە دنیای ئەنۆمالیمان هەیە پێویست ناکەوانە بۆی تەلوزانیت هەستەکەم خشتێک زۆر گرنگە بەس بۆی کە تێگەبکەیت تێبگەی لەم خشتەیە چۆن دانراوە باشە ئەپەرلیمان هەیە ئەمێلیا مێرۆمێلیا نازانم لەوە لیمبەکە ئەمێلیا مێرۆلمیلیا هەستەکەم ئەو دوو کەلیمەم لەوەی ترمینۆلۆژی بیر نەماوە نازانم کامیان complete absence of لیمبەکە یا بزانم ئەمەیانە بزانم ئەمێلیا complete absence لیمبەکە مێرۆمێلیا
ئەو بزانم پەنجەیەشتی وایە بەخوا هەستەم غەڵەتەکەم با غەڵەت نەکەم خۆتان سێژ بودانەکەن تێرمینۆلۆژیە تۆزێک بیرم چۆ تۆشتەکەم ئەپەر لیپمان هەیە جاسەڵم براڕۆ ئەیم ناکە شتە ئاسانە بژێتەوە دی وڵای سە حالن لە مەشکمانە دقا ساعت 12 شەوە خەومیە ئەپەر لیپمان هەیە کلفت لیپ گوێمان هەیە تەبەن ئەمە لە هەفتەکانی خۆی مەسەلەن هەفتەی پێنجەمە هەفتەی شەشەمە لەو سێت ماڵفۆرمت ئیر دیفنس کاربوون ئایسمان هەیە مایکرۆپتالمیا چاپچوشی کاتەراکت گلاکۆما تیتمان هەیە ئێنەمەڵ هایپۆپلێژیا ستینینگ پاڵەتمان هەیە کلفت پاڵەت ئاگەری قەت بی لیپ و پاڵەت لێک بزانە ها سەرڕێک ئەلم ماوەیە کلفت لیپ ئەن کلفت پاڵەت جۆرەکانی کلفت لیپ و پاڵەتەوە لە سمستەری پێشوو باسمان کردووە لە هێد ئەن نێک دیڤەلۆپمنت کاتێککە پاڵەتان شەڵسەکان ئەگەر یەک نەگرن ئەبێتە هۆی کلفت پاڵەت و ئەگەر هات و هین ماگزیلەری پرۆمینەنسەکان یەک نەگرن و کاتە کلفت لیپە باشە ماندیبولار پرۆمینەنس هەیە ماگزیلەری پرۆمینەنس هەیە باشە پاڵەتان شەڵس هەیە external genitalisمان هەیە masculinization of female genitalia لەو ماوەیە functional defect و minor abnormality major ئەمە گرنگە ئەم قسە گرنگە ئەڵا قسە گرنگە not susceptible to teratogene باشە ئالەم خشتێن وسێتی spontaneous abortion common لە ویکی سێ حتاوەکو نۆ یعنی ئیمبریۆنیک لە ئیمبریۆنیکا سێرکە چەند خەتەرە ڕێک وەڵامی ئام پرسیارەتیایە ڕێک وەڵام پرسیارە ڕێک major congenital anomaly بەس لە نۆ بولاوە ئادی بێ زەحمەت لە نۆ بولاوە چییە تەنها functional defect و minor abnormalityە کاتە دوو وەڵامی ئام پرسیارەکەمە لەم خشتە لەم بەشە دەستەکەوێت کەمە major anomalyەکان سوورە و ئەمەش functional defect و abnormalityەکانیشمان هەیە ئەگەر دیقەت بی زۆربەی هەرە زۆری ئەوانەی کەوتە بینی سوورە تۆخەکان پێش ویکی نۆ بوو ئەها ڕێک لە ئیمبریۆنیکا بوو سێکە لە دوای نۆوە چەنە سوورەت هەیە سوورەکان هەربوونی نییە بەس لەم دی سوورەکان زۆر زۆرە ئیتر هیوادارم ئەم خشتە گرنگ ینی تێ بگەن لە خشەر نییە گەر لە بەریشەکەی بەس تێبگەی باشە خراپ نییە The placenta as an endocrine organ باسی فانکشنی پلازنەوە بۆ کات ئەو هۆرمۆنە چێکە دروستەکە پرۆتینمان هەیە ستیرۆیدمان هەیە ستیرۆیدەکان پرۆجسترۆن و ئیسترۆجین پرۆتینەکان HCG ئەوتمان گلایکۆپرۆتینە هیمان کۆرۆنیک سۆماتۆماتۆرۆفین و بزانمەوە شتێتر بوو هیمان کۆرۆنیک تایرۆترۆپین هیمان کۆرۆنیک کۆرتیکۆترۆفین ئەوانشمان هەیە ئیتر هۆرمۆنەکان HCG produced during the first 2 months of pregnancy support its secretory functioning corporative produced by sensory trophoblast there is pregnancy specific باشن زۆر therefore it is pregnancy specific یعنی زۆر بۆ pregnancy زۆر specific ئەترمە زۆر دووبارەوە بەڕاستی ئەم شتانە دووبارەمان کردو HCG هەر ئای بەنێزانی human chronic somatotrophin influence maternal metabolism کا increase availability of glucose to the fetus يعني بكورتيكي بس يشوي جلوكوز او فيتس کا اذا ثايروتروفين ما هي لغا كورتيكوتروفين وازدو بنا كاتشوني شكان اتر ثايروتروف بحقي بثايرودو به كورتيكوتروف بقي ادرينالو كورتيزول وانو هبت وربوستيرو كان from the placenta are responsible for maintaining the pregnant state progesterone placenta takes over production of the corpus luteum لبيك يانزا بيوتري لوتيو placental shift ئەوزەم لە فیتڵا ئەڵێ ویکی 12 هاڵ نەبم لیوتیۆ پلازمە شفتەکەیە 11 بێ 12 بێت دەبێ فەرق ناکات بەس تۆ بزانە کە چیە شتەکە influence maternal metabolism by increasing appetite ئێسترۆجین تۆسێکە چۆن هەموو ژیانمان بە هۆرمۆن کۆنترۆل کراوە یعنی دایەکە برسیە بێت خەتای پرۆجسترۆنە برسیە بێت بۆی کە خواردن بە مناڵەکە بە ناچاری بەڕاستی زۆر ئاڵۆزە شتەکان hormonal basis of diagnosis of pregnancy test ACG زۆر زمانە first 2 months of pregnancy support is secondary functioning corpusculum دووبارەیە قسە produce بس دووبارەیە pregnancy specific دووبارەیە ئەم قسە تازە excreted in the maternal urine therefore used as the basis for pregnancy test لە سیرەم urine ئەی زانین ئەمە ویک و پیکەکانە مەسەن ویکی 4 5 6 حوت ترەها هەردوو ڕۆژجارێک دەبڵە بێت باشە هانی هەچ لۆش ساجارێ دەوڵە بێت The function must not get healthy normal but functioning placenta as a provider of passive maternal immunity to the neonate. Passive immunity man here immunological competence begins to develop late in the first trimester by which time the fetus makes all of the component of complement system. يعني complement system مثل كوتاي كم تريمسترا لسه مانجا مثلا سي 2 سي 3 سي 4 5 6 7 8 9
ئانی کە لە کۆمپلیمنت پرۆتینەکان هەن لە ئیمنیتای خوێنمان مێمبرین تا کۆمپلکسان دروستە کرد classical pathway, alternate pathway, manus binding lectin نوشتنە باسمان کردووە. Fetal immunoglobulin consists of almost entirely maternal IgG. ئاگادار بە. ئێمە بیتمان کام لە جۆری IgG کان IG ئەیمان هەبوو، IG Gمان هەبوو، IG ئیمان هەبوو، IG دیمان هەبوو، IG کی تریشمان هەبوو چەند IG بوو. بابی نووسینیڵە IG ئەیمان هەبوو، IG دیمان هەبوو، IG Gمان هەبوو، IG ئیمان هەبوو، IG برا M بیر چوو M واللهی M بیر چوایە هەم خۆم جەروایە هێرشەکەم سە تەلەبە ئای تۆ تەلەبەی چی ئەگەر ئای بن تەلەبەی چی مەگەر IG M بیر چێتۆ ئای هاوار IG M بیر چووە واللهی IG M لێم قبول ناکە بزانێ بیرم چۆتۆ ڕێک نییە لە جسمما لە ئیشەکەوێت which begins to be transported from the mother to the fetus approximately 4 week على 4 ويكا. The IgG is transported by receptor mediated pinocytosis. Eventually the concentration of IgG in the fetal plasma exceeds the maternal plasma. يعني concentration كيلة دايكا زتربت. In this manner, the fetus gains passive immunity against various infectious disease. Newborn produce their own IgG, but adult levels are not attained until the age of 3. يعني دروستەکە بەڵام هەتاوەکو 3 ساڵی زۆر بە ئیش نەکەوتووە چکە جەماعەتی ئەداپتیڤ تۆزێک کاتێ تاکو نەڵەکە دروستی کات و نەخۆشیشمان هەیە کۆتایی بابەتەکەمانێت hemolytic disease of newbornمان هەیە rhesus blood group incompatibility مادەرەکە و فیتەسەکە دایەک نێگەتیڤ بێ مناڵ پۆزیتیڤ بێت تووشی پێگەدان ڕوەیات mother previously synthesized to rhesus antigen ئەمە مشکلەیە ئەگەر پێشتر دایەکە بە مناڵێک حامل بوو بێت کە پۆزیتیڤ و دایەکە نێگەتیڤ بوو بێت ئەگەر RH ئەنتیبادی بۆ دروست کرد بێ کە ئەنتی ینی هنا anti rhesus بوتێت باشە IgG against rhesus crosses the placenta and attacks fetal red cell يعني قبل ما كتب بيه تواني ام جاره هر بوزيتيف بيه دايكه بو دروس كردوه كجوري IgG و IgG كاش بالبلاسنتا رواتو لنايبات now uncommon because of prophylactic treatment لبركه صح حالا الروغام هي روغام شتيكي لم شوازيه ك antibody قدريه بدايكه بيجيكا synthesize bit. Rhesus negative mothers pregnant with positive rhesus and rhesus positive fetus given rhesus specific IgG during pregnancy and shortly after birth to prevent synthesization in the event of exposure to the antigen. The given IgG will bind to the antigen before the mother's immune system can mount a response. بكردكي بيجي كدايك بيناسيتو IgG كاني دسكردي ما إيشا كان لسري وكوتاي بابتك من هاتو بابتكي آسان وخوجو.